آفو ريزن قرمو بخير هاتن كورت كونكشن جدنجي أمريكا نحال واشنطن هشتي سبيداع روجا دوشمية هون في برنامج لسر بلاتفورم دنجي أمريكا وستلايتا NRT دي بينن از داخل الشمود قال هيرو زنجنا هي فيها دمين خوش جورا دخوازين سپاس دخیل لای منی شەوە سڵاوتان لێبێت لە بەرنامەی ئەمڕۆماندا سەرنج دەخینە سەر هەواڵ و راپۆرتەکانی پەیوەست بە سیاسەتی ئەمریکا لە ناوخۆ لە دەرەوەی وڵات ئەگەری زیندووکردنەوەی ڕێککەوتنی ناوکی ئێران یەکگرتنەوەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کۆبوونەوەی 6 پارتی سیاسی ئۆپۆزیسیۆن لە تورکیا هەردە بەرنامە ئیرۆدا ئێزدیەن سووریا دەبێژن ئەو ڕاستی توندیا گروپên چەکدارن سەر بە تورکیا هاتنە مە راپۆرتەك ji قامشلو هەیە دادگایەکی پێداچوونەوەی فیدراڵی ڕەزامەندی دەربڕی لەسەر ئەوەی بۆ ماوەیەکی کاتی فەرمانی دادگایی نزمتر ڕابگرێت کە داوا دەکات سیناتۆری بەناوبانگی ئەمریکا لێنزی گراهەم لە بەردەم دەستەی تایبەتی سوێنخۆران گەواهی بدات کە لێکۆڵینەوە لە پلانەکان دەکات بۆ هەڵوەشانەوەی دۆڕاندنی داناڵد ترامپ لە هەڵبژاردننی سەرۆکایەتی لە ساڵی 2020 لە وڵاتی جۆرجیا دادگاکە داوای لەو سیناتۆرەی کارۆلاینای باشوور کرد کە ڕۆژی سێشەمە لە بەردەم ئەو دەستە تایبەتە ئامادە بێت ڕۆژی دووشەمە دادوەری دادگای ناوچەی لی مارتنمەی داواکاریەکەی گراهمی ڕەت کردەوە بۆ هەڵوەشانەوەی بانگێشتکردنەکە و ڕۆژی هەینی هەوڵەکانی ڕەت کردەوە بۆ ڕاگررتنی بڕیارەکەی دادگا پارێزەرەکانی گراهەم داوای پێداچوونەوەیان بۆ بڕیاری دادگا کردووە دەستەیەکی سێکەسی دادوەری ڕۆژی یەکشەمە بڕیارێکیان دەرکرد بۆ ئەوەی بە شێوەیەکی کاتی فەرمانەکەی مەی ڕابگرن بۆ بانگکردنی گراهەم ئیرۆ دووشەموێ فەرمانداری ویلاتە ئەندیانایە ئەمریکی دیگەل سەرۆکە تایوانی جڤیا چەند ڕۆژان پشتی واشنتن دانوستاندنین بازرگانی بە تایپیڕە ڕاگەهاندین ji بۆ دیارکردنا پشتەوانیە پشتی گەفن لەشکری چینێ لەسەر وێ گراڤە خوەسەر ئێرک هاڵکەم فەرمانداری کۆماریە ئیندیانە دوه گەشتە تایوانێ دە سەردانێکێدا وی بە سەردانە پێشخستنە ئابووری بناف کرد گەڕژی دنێڤبەرە ئەمریکا و چینێدا تون بوونە ji دەمی بێژنگ دەست بە مانۆرە و تاقیکردنین مەزنین لەشکری کریوە کە تۆلەڤەدانە سەردانە سەرۆکە ئەنجومەنە نوێنەرین کۆنگرسە ئەمریکی نانسی پەلۆسی ji بۆ تایوانێ دەمەکی زوو لەوێ مەهێ تایوان لە ژێرگەفا داگیرکردنی دەیە ji aliyê Çînê ve ku iddia dike ew giraf beşekî erdê wê ye û eger pêwîst bû ew dê bi zorê dest bi serda bigire Çîn her tevgereka diplomatîk red dike ku rewayê dide hebûna Taywanê û bi tûreyî bersiva seredanên kar bi destên Rojavayî ji gir avê re dide Civîna digel fermandar Holcomb de serokka Taywanê Tsai Ing-wen rastexwe amaja bi manorên leşkerê Çînê kir û daxwaz ji welatên hevbawer kir heta ku piştevaniya Taywanê bikin. Helbijartinên nîv demê yên Kongresê Emerîkî nêzik dibin û rawergirtinên giştî xuya dikin ku berbijêrên demokrat her pêş dikevin li çend wîlayetên sereke li gora wan rawergirtinan tirsa dengderan ew ku gef li ser demokrasiya Emerîka heye sedemê vê pêşketina demokratan e Salih Demî car rastexwe niha bi meraya ji bo pitir zanyariyan Salih fermû سپاس دخیل یعنی تشتê nû divê derbarê de ew ku serokê kêmaniye de Sînatoyê de Mitch McConnell de van dawî de gotibû ku renga komarî di wergirtina em bibêjin Sînatoyê de hinek rastî zehmetî û dijwariyan bibin ev jî bû em bibêjin cihê rexneyan ji aliyê Trump û alîgerên wî ve ku digotin ew yanî wê karê rijdiyê komarî ku dikin ji bo hewla ku Sînatoyê kontrol bikin hinekî belav dike ka em vê raportê bi hev re temaşekin Piştî axaftinên bi mehan ku komarî dê di hilbijartinên nîvdem yên îsal de serkeftineke mezin bi dest bixin pispor dibêjin demokrat ve digerin. Serokê kêmaniya Sînatoyê Mitch McConnell hêviyên ku partiya wî dikare hem civata nûneran û hem jî Sînatoyê di hilbijartinan de vegerîne kêm dike. Pê diçe diguherîn di civata nûneran de pitir ji civata sînatoran çê bibe. Berîkanê bû civata sînatoran bi durustî li ser astê wîlayetan cuda ye.
ئەنجام پەیوەندی بە ئاستێ باشێ بەربژاری وێ هەیە. سەرۆکێبەرێ ترامپ ji bo pêşbîniya wî ya hilbijartinan serkirdeyê komarî wekû kiryareke ji karxistinê binav kir. Ew û piraniya komariyan rexneyan li helawsana bilind a welêt dibin rêveberiya Biden de dikin û hêviya pêleke sor dikin. Lê piştî çend serkeftinên yasayî di nav de jî yasaya bac û keş û hewayê ku hefteya borî hate îmzekirin, demokrat dibêjin bayê siyasî tê guhertin. Ev bû demê em nehatin hejmartin, lê em vedigerin. Ji Texas heta Ohio û Pennsylvania rapirsî piştgiriya vê ergumentê dikin. Van rojan li her devera hûn lê temaşa bikin rapirstiyek heye ku nîşan dide demokrat li wîlayetan çaverê bûn winda bikin li pêşin. Li gorî rapirsiyeke nû ya NBC gefên li ser demokrasiyê di asta 21 ji sedî de ne, li pêş lêçûna jiyanê ku 16 ji sedî ye. Li gor rapirsiyê 57 ji sedî ji dengdêran jî dibêjin divê lêkolînên ku Trump sûcdar kirine berdewam bikin. Rêjeya erêkirinê ya Serok Biden di asta 42 ji sedî de kêm dimîne, herçendî destêwerdana wî ya aboriyê ji gulanê ve bi 7 xalan zêde bû. باش صالح اف رخنايا ترامب والبت علي جرين ويجي اللي مش مكان الريبري كمانيان دي كونغرسي دا يعني ديكارة چندی زراري بگهینا کوماریان بخوا بله دخیل ام دزانین کو یعنی اف ام ببیجن دجبری یعنی گرجین دناوینا دونالد ترامپ سروکبری امریکا و مچ مکانل دا نه یا این ایرانه ج پشتی البجارتن ده 2020 اف گرجی درکتن پیش کو تم مچ مکانل بحثاوی که دکرد کو یعنی حتی او ایریشا لسر ببیجن کنگرس د ششه چلدا جی هندکی دگوتن او باوای کی مورالی بر پرسد بر و ایریشه دا ام دزانن جی کو اگر ام بدن بر چاوان کو لیس چینی جی بری هفته یا بوری یعنی باوای کی فرمی کوماریان دست جبوب دست خوش بر پشتگیری او کشاندو او بتنی خوهشت او لگور شیرو کارتین زمان کو رنگ به دوبندی کو اف دوبندی دناوینا پارتیا کوماری بخواد هر بچه برفرهتر جی ببه کو حتی هن نوچیان بحثاوی کت کرد کو رنگ لیس چینی جی ببه کاندیدا سروکتیه ل برانبر امبیژن لدجی ترامپ یعنی ببه کاندید خوابک کاندید جبو سروکتیا امریکای ده بجارتن ده 2024 دا ام دزانین کو هرچندی رخنه که رنگ جبو دمکی بچوک به لگوشی رو وکار دبیجن اف گرجی دوبندی هر دچه برفرهتر دبه دناو کوماریان ده صالح دمینجر راست خواب مرة بقول لك سپاس خوش لە ماوەی داهاتووی بەرنامەکەماندا تیشک دەخینە سەر ئەگەری زیندووکردنەوەی ڕێککەوتنە ناوکێکەی ئێران لەگەڵ زلهێزانی جیهاندا بەڵام پاشەم ناو بڕەدەینە وڵاتان. چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگورترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران ڕۆژی دووشەمە ئەمریکای بە دواخستن لە دانووسانەکانی ناڕاستەوخۆ بۆ زیندووکردنەوەی ڕێککەوتنی ئەتۆمی ساڵی 2015 تۆمەتبار کردووتی گۆڕینەوەی دیل لەگەڵ واشنگتن پەیوەندی بە دانووسانەکانەوە نەبووە. ناسر کەنانی لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا گوتی چەند کێشەیەک ماوە چارەسەر بکرێن بەڵام چەند کێشەیەکی گرنگن ئەو گوتیشی ئەمریکایەکان پرۆسەکە دوا دەخەن و لایەنە ئەوروپایەکانیش هیچ کارێک ناکەن. ئەمریکا و ئەوروپا لە ئێران زیاتر پێویستیان بە ڕێککەوتنێک هەیە. گوتیشی ئێمە جەخت لەوە دەکەینەوە کە ئاڵوگۆڕی زیندانیەکان لەگەڵ واشنگتندا پرسێکی جیایە و هیچ پەیوەندێکی بە پرۆسەی دانوستانەوە نییە بۆ زیندووکردنەوەی ڕێککەوتنەکەی ساڵی 2015. ئەمریکا چەندین جار داوای ئازادکردنی چەند کەسێکی ئەمریکایی بەڕەچەڵک ئێرانی کردووە کە بە تۆمەتی ئاسایشی لە ئێران دەست بەسەرکراون. ئێرانیش داوای کردووە چەند ئێرانیەکی کە بە تۆمەتی پەیوەست بە سزاکانی ئەمریکاوە دەستگیر کراون ئازاد بکرێن.
ده پەیوەندیەکە تێلەفۆنیدا سەرۆکی ئەمریکی جۆ بایدن و ڕێبەرên فەرەنسا بریتانیا و ئەڵمانیا دانوستاندن کرن لەسەر پشتەوانیکردنا ئۆکراینە دشەڕێوێدا و دۆسەیان ناوۆکیە ئیران دیژی داخوایانیەکە کۆش کاسپی دیبێژە ڕێبەران پێتیڤیا پشتگیریە هەفبەندên ڕۆژهەڵاتە ناوین خست بەرگوت و بێژان و دibêjin هەروەسا ji بۆ ڕێگرتن و سنووردارکردنا هەوڵên ئیرانê ji بۆ تێکدانا ئارامیە wê herêmê li heftiya borî Yekîtiya Ewropî pêşniyaza dawiya çareseriyê ragihand û dexwaz ji Tehran û Washington kir heta ku bersivê bidin ji bo vejandina danûstandinên navokî. ئیران دەبێژە دانوستاندنên wê diger Erebistana Siûdî li ser pirsgirêkên cudayە ji danûstandinên vejandina rêkevtina navokiya 2015 Tehran dibêje hevkariya nêvbera Tehran û Riyadê de alîkariya vejandina aramî û ewlehiya rojhilata navîn dike. Sedemê têkçûna peywendiyên her du welatan piştevaniya wan e ji bo komelên ku şerî bi wekalet dikin di welatên herêmê de. Gerapênciya danûstandinên her du neyarên herêmê bi mebesta başkirina peywendiyan li meha 4 Nîsanê dest pêkirine ve. حزبی دیموکراتی کوردستانی ئێران و حزبی دیموکراتی کوردستان پاش 16 ساڵ جیابوونەوەیان ڕۆژی یەکشەمە یەکگرتنەوەیان بە فەرمی ڕاگەیاند و گوتیان ئیتر لە ژێر ناوی حزبی دیموکراتی کوردستانی ئێران کار دەکەن. ئایا ئێستا دەکرێت بگوترێت تەواوی ئەو گرفتانەی کە بوون بەهۆی دووبەشبوونی حزبەکە چارەسەرکراون؟ ئایا ئەم یەکگرتنەوەیە کار دەکاتە سەر خەباتی کوردەکان لە کوردستانی ئێراندا؟ بۆ تاوتوێکردنی ئەم بابەتە دەچینە لای کەمال کەریمی ئەندامی بەڕێوەبەری گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران. بەڕێز کەریمی سپاس بۆ کاتەکەت. سەرەتا دەکرێت پێمان بڵێ ئایا لە ئێستادا کە یەکگرتنەوەی حزبی دیموکرات ڕاگەیەندرا هیچ گۆڕانکاریەک دەبێت لە شێوازی بەڕێوەبردننی حزبەکەدا؟ بەڵە زۆر سپاس بۆ ئێوە بۆ ئەو کاتێدا تەناوە ڕاستەکەی ئێمە لەو ماوەدا هەتا گرتنی کۆنگرەیە کە بڕیارمان داوە لانی زۆر پێشتەوەبوونی ساڵێک ئێمە کۆنگرەیەک بگرین لە جەرناوی کۆنگرەی یەکگرتنەوەی دموکراتەکاندا بەڕێوەبەریەک دیاری بکەین کە لە 12 کەس پێکاتووە. ئەم 12 کەسە هەتا ئێستا قسەیان کردووە لەوەی کە چۆن ئیدارەی حیزب بکەن و پلانیان هەیە بۆ ئەوەی کە لەو ماوەدا تا دەگەینە کۆنگرە ئیدارەی حیزب بکەن بۆ ئەوەی کە لە کۆنگرەدا بتوانین ئێتر وەکو کۆنگرەیەکی ڕسمی پلان و استراتیژیەکانی داهاتوومان دابڕێژین و بێگومان هەر ئەوەی ئەم گۆڕانکاری کە ئێستا هاتوۆتە پێشەوەکە ئەم دوو حیزبە کارکامیان جێگە و پێگەی خۆی هەبوو لە نێو بزوتنەوەی سیاسی کورد لە ڕۆژهەڵاتدا توانیویانە یەک بگرنەوە بە کۆمەڵی قەنەعەتی هاوبەش گەیشتون و من پێم وایە ئەو قەنەعەت هاوبەشانە دەتوانێت ببێتە بناغی تێگەیشتنێکی باش بۆ ئیدارەیەکی باش لە داهاتوودا بۆ حزبی دیموکراتی کوردستانی ئێران. بەڵێ بەڕێز کەریمی باشە ئەگەر هەڵە نەبم جیاوازەکانی با بڵێین حزبی دیموکراتی کوردستانی ئێران لە پاش کۆنگرەی سیانزەیەمەوە سەری هەڵدا و پاش ئەوە جیابوونەوەیان ڕاگەیان باشە لە ئێستا هەتا کۆنگرە کاتێک و کۆنگرە دەکرێت هیچ مەترسی ئەوە هەیە جارێکی تر ئەو جیاوازیانەی کە 16 ساڵ لەمە و پێش بوو بەهۆی جیابوونەوەی ئەو حزبە جارێکی تر سەر هەڵ بدەنەوە؟ بەڵێ ئێوە دەزانن کە ئێمە ئەم لە واقعدا گەیشتن بە ڕێکەوتن و یەکگرتنەوەی ئەم دوو حیزبە کارێک نەبووە کە لە ڕۆژێکدا بکرێت. چەند ساڵی ئێمە بە بەردەوامی لەوە توێژ داین و بەیەکەوە دانیشتنمان هەیە و زۆر لەو مەسەلانەی کە لە ناو هەردوو حیزبەکەدا و لە حیزبی دیموکراتی کوردستانی ئێران پێش کۆنگرەی سێژێژدا مەطرح بووە باس کراوە. ئێمە هەوڵمانداوە بۆ ئەوەی کە ئەو چێشانە ببینینەوە و بتوانین هەم لە ڕێبەریدا هەم لە داعاستی ڕێخستنەکانماندا لە نێو ئەندامان و لایەنگرانی حیزبدا بتوانین ئەم فکرە هاوبەشە بڵاو بکەینەوە کە حیزبی دیموکراتی کوردستانی ئێران لە داهاتوودا تووشی ئەو چێشانە نەبێتەوە. ئەمە لە ڕاستیدا ئێمە ڕەنگ بە بڵین هەندێک ڕوانگەی جیاوازمان هەبووە بەڵام ئێستا ڕوانگەی هاوبەشی زیاترمان هەیە لەسەر ئیدارەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و لەسەر داڕشتنی سیاسەتەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و ئەم پێم وایە زۆرتر ئەم ڕێککەوتنە نەتەنیا ڕێککەوتنێکی ڕێکخراوەی نەبووە بەڵکو بەشێکی ڕێککەوتنێکی فکری بووە بۆ داهاتووی حیزبی دیموکراتی کوردستانی ئێرانیش. بەڵێ بەڕێز کەریمی ئەم ڕێککەوتنە لەلایەن گەنجەکانی هەردوو حیزبەوە چۆن پێشوازی لێکراوە لە کاتێکدا دەزانین لە پاش دابەشبوونی حیزبی دیموکراتی کوردستانی ئێرانەوە 16 ساڵ زۆرە بەڕاستی یعنی نەوەیەکی نوێ پێگەیشتووە لەو کاتەوە هەتا ئێستا.
ئەوەی ئێمە هەستمان پێکرد لە ڕاستیدا یەکێک لەو شتانێک کە سۆر هاندەرمان بوو، هاندەری ڕێبەری هەدوو لابوو، هەدوو حیزبەکە بوو بۆ ئەوەی کە بگەینە ئەو ڕێککەوتنەوە و حیزبی دموکراتی کوردستانی ئێران و سەرێکخینەوە زۆرتر تێگەیشتنی بڵین خەڵک بوو، تێگەشتنی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان بوو، تێگەشتنی ئەندامان و لایەنگرەکانی حیزبی دموکرات بوون لە هەدوولا کە ئەوان گەیشتبوونە ئەو قەنەعەتەی کە دەبێت کۆتایی بەو دەورە 16 ساڵە جابوونەوە بێنین و بە بڕای من ئەمە بۆ خۆی نیشانەی ئەوەیەکە لە نێو خەڵقەکەماندا ئەم بیرۆکەیە وەرگیراوە، پێشوازێکی زۆر باشی لێکراوە. ئێمە لە دوێنێ لە کۆبنەوەیەکی چەند سەد کەسیدا لە ڕاستیدا ئەمەمان ڕاگەیان کە پێشوازێکی زۆر گەرمی لێکرا و هەر لە دوێنێکەشەوە لە زۆر لە شوێنەکانی ڕۆژهەڵاتی کوردستان نەتەنیا پەیامی پیرۆزباییمان بەلە شاو بۆ دێ بەڵکو لە زۆر شوێن شاییان جێراوە شیرینیان بڵاو کرێتەوە کە ئەمە نیشانەی ئەوەیە کە خەڵقەکە ئەمەی دەوێت، خەڵق لە ڕۆژهەڵاتی کوردستان و لە نێو ڕستەکانی هەردوو حیزبدا ئەمەیان دەویست و بۆیە ئێستا حیزبی دموکراتی کوردستانی ئێران لەمڕۆ بەدواوە لە ڕاستی پشتیوانیەکی بەهێزی هەیە لە ناو خەڵق و لە نێو ئەندامەکانی خۆیدا. بەڵێ باشە بەڕێزکەریمی یەکگرتنەوەی هێزی پێشمەرگەشیان کردویانی هێزەکانی هەردوو لابوون بە یەک یاخود لەمە دوا دەست پێکات. بەڵێ ئەمە پلانمان بۆ داڕشتووە، پێشتر قسەمان لێ کردووە پلانمان بۆ داڕشتووە کە هەموو ڕێکخراوەکانی حیزب هەموو ئۆرگان و دەستگاکانی حیزب ببنەوە بە یەک و هێزی پێشمەرگەیش کە لە هەدوو لە زۆر شوێن هێن بە پێ ئەو پلانە هەر لەمڕۆوە دەست کراوە بەکار لەسەری کە بەم زوانە لە ڕۆژانی داهاتوودا هیوادارین کە بتوانین هەموو هێزی پێشمەرگە بکەینەوە بە یەک و لەژێر یەک فەرماندەهیدا ئەرکەکانیان بەڕێوە ببن. بەڵێ دەمەوێت بزانم یەکگرتنەوەی حزبی دیموکراتی کوردستانی ئێران تا چەندێک کارەکاتە سەر خەباتی کوردەکانی ئێران. ئەمن باوەڕی خۆم ئەوەیە کە ئەو چاوەڕوانەی کە خەڵقی کوردستان لە ڕۆژهەڵات هەیبوو لە کوردستانی ئێران هەیبوو بۆ ئەم یەکگرتنەوە بێگومان ئەم کارگەری پێچەوانەیەکی دەبێت لە سەر خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان وام پێم وایە ئەو زەوتوانەی کە ئێستا حیزبی دموکراتی کوردستانی ئێران بەدەستی هێناوە بەگشتی دەتوانێت کاری گەورەتری پێ بکرێت لە هەموو بوارەکانی کاری پێشمەرگایەتی ڕاگەیاندن دیپلۆماسی و لە زۆر بواری دیکەدا کە ئەرکی حیزبینە هەموو ئەوانە ئەوم پێم وایە کارگەری دەبێت لەسەر جۆری تێکۆشانی خەڵک لە کوردستانی ئێران و چاوەڕوانی ئەوە دەکەین کە ئەم ساڵمان لانیکەم ساڵێکی پرجۆشتر بێ لە خەبات و لە تێکۆشانی حیزب لە ڕۆژهەڵاتی کوردستاندا. بەڵێ باشە ئایکاردانەوەی حیزبەکانی تر بە تایبەتی حیزبەکانی کوردستانی ئێران لەسەر ئەم یەکگرتنەوەیە چی بوو؟ ڕاستی ئەوەی بڵێم بەخۆشیەوە لە هەموو ساڵانی ڕابردووشدا حیزبەکان بە بەردەوامی ئەو پەیامیان بەگوێ ئێمەداداوە کە یەکگرتنەوە شتێکی باش و شتێکی پیرۆزە هەتا ئێستاش ئەوەی کە لە دوای 25 گەلاوێژ و لە دوای 2 هەفتە لەوە بەرکە کۆبنەوەیکی ڕێبەری هەدوولا بەیەکەوە گیرا بە بەردەوامی پەیامی باش هاتۆ بۆ ئێمە و ئێمەش لە پەیامی خۆماندا هیواخوازین بۆ ئەوەی کە ئەمە بێتە ڕێچکەیەکی باش بۆ یەکگرتووی زیاتر لە نێو حیزبەکانی دیکەش لە ڕۆژهەڵاتی کوردستاندا و ببێتە هۆی ئەوەی کە بتوانین بەیەکەوە بە یەکگرتوویەکی زیاترەوە بتوانین بەرەیەکی یەکگرتووی بەهێزتر دروستکەین بۆ درێژەدانی خەبات لە ڕۆژهەڵاتی کوردستان. بەڵێ کەمال کەریمی ئەندامی بەڕێوەبەری گشتی حیزبی دیموکراتی کوردستانی ئێران سوپاس دەکەین بۆ کاتەکەت. سپاس بۆ ئێوە دەستان خۆش بێت. سپاس. بەڵێ کاریگەریە شەشمەهین شەڕێ لە ئۆکراینیا چەندێ مەزنە ئەوە ناوەڕۆکی راپۆرتەکەمەیەک و لە دەمی مایی بەڵام پاشەم ناوبڕە دینەوە وڵاتان. دەنگی ئەمریکا سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. لیرەیە تورکیا لە هەمبەر دۆلاری ئەمریکی هینەکێ داکات ئیرۆ دووشەمێ پشتی کۆبانکە ناڤەندیە تورکیا هەنەک پێنگاف ڕاوێتین ji بۆ چارەسەرییا وەرگرتنا دەینا لە داویە هەفتیا بۆری ئەف ساڵ لیرە تورکی 27 ji سەدەی ji بەهای خوا ji دەستدایە. لە ڕۆژا شەمبێ بانکە ناڤەندیە تورکیا پێنگاف ji بۆ چارەسەرکردنا جوداهیە دنێڤبەرە ڕێژەیە ڕێبازان و داینا قەرزان ئاوێتن.
ڕابرانی 6 پارتی ئۆپۆزیۆن لە تورکیا بۆ شەشەم جارە لە بنکەی سەرەکی پارتی سەعادەت لە ئانقەرە کۆدەبنەوە بۆ تاوتوێکردنی کاندیدی سەرۆکایەتی. زانیاری زیاتر لەم راپۆرتەی دەنگی ئەمریکادایە. Serokê şeş partiyên opozisyonê Ali Babacan, Ahmet Davutoğlu, Kemal Kılıçdaroğlu, Gültekin Uysal, Meral Akşener û Temel Karamollaoğlu li Enqerê li navenda giştî ya Partiya Saadetê şeşemîn car civiyan. Piştî civînê şeş serokan danezaneka hevparweşandin. Di vê civînê de jî namzedê serokkomar Herçiqasneyê diyarkirin jî lê di danezanê de ser vî wiha te gotin. Bila gelê me pê bawer ve ku serokkomarê hevpar wê him bibe sêzdehemîn serokkomarê Komara Tirkiye û him jî wê bibe serokkomarê hemû kesan. Li pêşiya Tirkiye ana hilbijartinek xwe dide pêş. Ev şeş partî wê di hilbijartinê û piştî hilbijartinê stratejiyeka çawa bidin pêşiya xwe. Berdevkê Partiya Saadetê Birol Aydın viya wiha rave dike. Biz öyle inanıyoruz ki bu masa Amasa bawer dikin ev mêze bûye yekvecût li beramber pirsgirêkên Tirkiye bi wêneyekê hevpar xwedî lê derdikeve. Hem wê berî helbijartinê û hem jî wê duy helbijartinê vê şereketa xwe bidomîne. Îro çawa hatîne bahev dê sibehî jî vê yekê berdewam bikin. Ev şeş partî di destpêka sala 2022 da heta niha şeş car civiyan. Wê jivî şundatir jî dê bicivin an na. Piştî civînê diyar bû ku hevdîtina wan wê bidome. Lê êdî wê bêtir li ser meselên dîtbar û namzedê serokkomariyê bisekinin. Özellikle önümüzdeki seçime yönelik. Di vê civînê de cardin diyar bû ku di hilbijartinên pêş te wê pêk vetev bigerin. Dîsa wekû civînên din di vê civînê de jî li ser rewşa aboriya Tirkiye siyaseta derva û ewlekariya sandiqên hilbijartinê sekinîn. Ev şeşemîn car e dicivin wê 45 rojan navverê bidin û cardin dest bi civînan bikin. Ji hilbijartina asayî ra 10 mehan kêmtir demma. Lê li tevahiya Tirkiye hemû partiyan dest bi mîtîng û xebatên hilbijartinê kirin. Heke hilbijartineka pêşwaxçê be wisa diyare ku partiyên opozisyonê jî wê yekem kar endamê xwe yê serokkomariyê diyar bikin. Eyüp Demir, Dengê Amerîka, Enqere. نهاجي أيوب بمرة راستخو أيوب دم باش يعني أف مثلا جفينا بارتين كو ركابرين أردوغان تين ناسكرين يعني حيان هاوان كانديدك برشافكرية أجر شي بيراغا هاندنجي داخل حيانها كانديد يك ديار نبيه جبو چه راستي اوبوزيسيون دبيجي كو ام كانديد خو بری سه مه yani jibo hilbijartinê sê meh bimîne em wê demê diyar bikin ji bo ku kandîdê me ji xwe heke em diyar bikin jî wê bibe serokkomarên Tirkiyeyê sêzdehemîn. Lê daliyê din da jî rastî ana ev opozisyon yani xebatê wan zêdetir bi şiklekî din derbas dibe. Ew dibêjin em ê pêşî sîstema ku li Tirkiye nû da çi ye em ê ew ê pêşî damezirînin. Mesela parlamenteriyeka bihêz piştî wî jî ew kî yani kî wê bibe alikarên serokkomarên Tirkiyeyê sêzdehemîn yani yekû nû wê hilbijartin ji bo xwe wê ew ê pêşî diyar bikin û paşê jî kandîd diyar bikin. ما بس أوان چیه پارلمانتاری بهیز يعني پارلمان چما بهیز تنين ها Ana çane yani parlamento berehe bu ana yani serokkomari derkete peş yani ew dixwazin ku serokkomariyê sistema serokkomariyê bigorînin dîsa vegerin ser parlamentoyê lê parlamentoya berê ya Tirkiye na şeklekî nû bihêz yani vê nager zêde derxînin pêş. دست صلاة سلكة سلوكية نهابرية برلمان بو كو راس قهشت باشا ما اف بارت شش آلين ركابر حسابي جي كردار ناكن چوكو دزانن جي كرد قالك جاري بريار دربنا لسد قالك مسألة هالبجارتنا دب تايبت جي يا سرو كومار داخل انا راستي كرد دستي خو بدن كيجان بارتي انجي كيجان اتفاق مثلا اتفاق كوماريه اتفاق ملتيه هيك دستي خو بدن ملت تد گوتن کو yani ittifaka millet ve serkeve disa ali din bedsa le vederida nakokiya heri mezin eweku hiç kesek mesela HDP sedan dehan zedetir denk digre le xwe nezîkê vederênake ji bo wî jî evaci keşeka Türkiye hem problemeka opozisyonê hem jî problemeka deshilatiyê
لێ ڕۆژێن پێشیامەدا دەبێت و شکلێن نوژی دەرکەون 24 وێ مەهێدا هدپژی وێ هەفت پارتیان پێکاتنە وێ ئەوێژی ئیتفاقا دموکراسیە جوینێکی چێ بکەن دەبێت و لۆی دەرژی شکلێکی نو دەرکەوێت لێ ئانا ئەم دکارم بێژن و کورد زێدە دەیەوە واندانینێ لێ ئەگەر هاتوو نامزەدەك ji سەرۆککۆماریە ڕاددەستنیشان بکرد هەدەپی و ئیتیفاقا پێڕا دیگە یەکی دینژی ئەفلانین ڕێکابەر کەم نامزەدەوان هەبە دیارە دە قازانجا وێ دە قازانجا ئەردوگاندا بە ژبەرکو دەنگێوانیدا بەش ببن. Ana rastî Erdoğan hemû siyaseta wî yani em heta operasyona Sûriyê jî em dikarin texine navaviya. Armanca destilatiya an jî îtifaka komarî ew e ku HDP ji opozisyonê veqetîne. Yani ji bo wî jî her gav ji bo HDP tiştên çiqas xirab heye, rewşekan bêjin hemû tiştên nebaş ser HDP dike ku ev opozisyon ji wê derê veqete. Rastî opozisyon bi nêrîneka taybet dîsa nêzîkî HDP dibe, di nav opozisyona da jî destilatî dixwaze veqetandinekê çê bike. Lê rastî vî alî da opozisyon hinekê bi tirs e, bi xof e, anî Aliyê Kurdan ve hinekê xof tê. Ez dikarim bêjim ku di nav van partiyan da herî zêde partiya deva rengê Kurdan zêde derdixîne pêş, ew yekser dibêje mesela HDP terör nîne, HDP partiyeka siyasî ye, HDP em pêwendiyê me li gel wan heye. Mesela CHP pêwîstiya wî zêdetir bê jî dîsa van tiştana kêm an jî bi tirsekê diyar dike. Ji bo wî jî Kurd ana di nav vê siyasetê da ez dikarim bêjim ku hêzeka serêkenê. Eyüp Demir peyamê dengê Amerîka ji Ankarê me re bû gelekî spas. سایڵی داهێنان بەرنمەیەکی فەرهەنگی و هوەری بەشی کوردی دەنگی ئەمریکا. من ئاسۆ جەبار لە واشنگتن دیسیەوە هەردوو هەفتە جارێ دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان. ڤلۆدیمیر زێلێنسکی سەرۆکی ئۆکرانیا هۆشداریدا لەوەی کە رووسیا خۆیدا دەبڕێت لە دانوستانەکان ئەگەر ئەو کارە ئەنجام بدات کە بە دادگایکردنی نمایشی سەربازە دیلەکانی ئۆکرانیا لە ماریۆپۆل وەسفی کردووە. زێلێنسکی گوتی ئەمە ئەو هێڵەیە کە لەو دیۆوە هەموو دانوستاندنێک مەحاڵە. سەرۆکی ئۆکرانیا باسی ئەو راپۆرتە هەواڵیانەی کرد کە دەڵێت ئامادەکاری دیمەنەکان دەکرێت لە ماریۆپۆل بۆ دادگایکردنی سەربازە ئۆکرانیەکان لەو هەفتەیە کە ئۆکرانیا دایناوە بۆ جەژنی ڕۆژی سەربەخۆیی. زێلێنسکی گوتیشی لەم بارەیەوە وتوێژی لەگەڵ سەرۆکی فەڕەنسا ئیمانوێل ماکرۆن، سەرۆکی تورکیا ڕەجەب تەیوب ئەردۆغان، سکرتێری گشتی نەتەوەی گرتوەکان ئەنتۆنیۆ گۆتێرێشدا کردووە. گوتیشی ئەوان دەزانن کە داگیرکەران چی دەکەن، هەڕەشەی چی دەکەن، ئەوان دەزانن کە ئۆکرانیان ناتوانێت لەگەڵ ئەمەدا پشوو درێژ بێت. جارە سێیە رووسیا موشەکین کنزالیên لەستر ji leza deng li Ukrayna bikartîne ji bo lêdana armancên gelkî giring. Di hevpeyvînekê de duh yekşemê Wezîrê Berevaniya Rûsî Sergey Shoigu gotiya televîzyona Rûsyayê ku her sê carên ew mûşek hatin bikarînan diyar bû ka çendî şiyana wan mezina ku wan armanc wêran kirine. Rûsya iddia dike ku mewdayê wan mûşekan digeha 2000 kilometran û li demê firînê dikare xwe ji sistemên radaran û sistemê berevaniya esmanan jî la bide. Ev mûşekên kinzal bi Rûsî bi wataya metirsîdar e li sala 2018 ji aliyê serokê Rûsî Vladimir Putin ve hatibûn ragihandin bi mebesta ku Rûsya gihaya astê hemberî Amerîka neyara wê ya jeopolitîk. بەپێی داتاکانی ڕێڤێنتیڤ ئاکیان تورکیا ئەم ساڵ هاوردەکردنی نەوتی ڕووسی دوو هێند کردووە ئەمەش لە کاتێکدایە کە بڕیارە هەردوو وڵات هاوکاری فراوانتر بکەن لە بواری بازرگانی و بە تایبەتی بازرگانی وزە لە بەرامبەر سزاکانی ڕۆژئاوا بۆ سەر مۆسکۆ. لە بەهاری ئەم ساڵەوە بازرگانی نێوان تورکیا و رووسیا لە گەشەکردندایە لە کاتێکدا کۆمپانیا تورکیەکان کە مامەڵەکردنیان لەگەڵ هاوتا رووسیایەکانیان قەدەغە نەکراوە دەستیان کردووە بە پڕکردنەوەی ئەو بۆشاییەی کە لەلایەن بازرگانەکانی یەکێتی ئەوروپاوە هاتۆتە ئاراوە
کە رووسیایان بەجێ هێشتووە لە ئەنجامی داگیرکردنی ئۆکرانیا لە سەرەتای ئەم ساڵدا. رووسیا کردارەکەی لە ئۆکرانیا بە ئۆپراسیۆنێکی تایبەتی لەشکری ناودێر دەکات. تورکیا سزای ئابووری نەخستۆتە سەر رووسیا بەهۆی ئەو کردارەی لە ئۆکرانیا و دەڵێت بەردەوامە بە پشتبەستن بە وزەی رووسیا. سەرۆکی رووسیا ڤڵادیمیر پوتین و سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆغان لە سەرەتای مانگی هەشت کۆبوونەوە و ڕێککەوتن بۆ پەرەپێدانی هاوکاری بازرگانی نێوانیان. شەڕی رووسیا یê dagirkirina Ukraynayê Rûsî ve berî 6 mehan bû ya xirabtirîn şerê çekdarî di dehan salan de li Ewropa. Dehan hezar sivîl û serbas hatine kuştin. Bi milyonan Ukrayne çarbûne ji welatê xwe birevin yan di welatê xwe de aware bin yan jî pena bibine welatên dewrûber. Kargeh, nexweşxane, dibistan, pir û xaniyên sivîlan jî wêran bûne. وێرانەکانی شەڕی داگیرکاری رووسیا لە ئۆکرانیادا خۆیان نەدوێن بە هەزاران قوربانی و بە ملیۆنان ئاوارە. هێشتاش سەنگەرەکانی بەرگری لە وڵاتەکەیان لە برەودایە. شارەزایانی سیاسەتیش بۆ باسکردنی داگیرکاریەکەی رووسیا ناتوانن سەر لە پلانی پێشوەختی رووسیا نەدەنەوە. رووسیا مانۆڕێکی سەربازی لە بێلاڕووسیا ئەنجامدا بۆ یەترسە بوو لە بوونی سەربازانی رووسیاوەندە نزیک بن لە سنووری ئۆکرانیاوە لە باکوورەوە کە هاو سنوورە لەگەڵ بێلاڕووس دەرکەوت تەنها مانۆڕێکی سەربازی نەبووە. کاتێک رووسیا لە 24 مانگی 2022دا هێرشی کردە سەر ئۆکرانیا و بەرگری خەڵکی ئەو وڵاتە و کۆمەکە زۆرەکانی ناتۆ، ئەو بیرکردنەوەی هاڕی کە لە ماوەیەکی کەمدا رووسیا بتوانێت ئۆکرانیا داگیر بکات وا 6 مانگ تێپەڕیوە کرێمڵن لە جەنجێکدا گیری خواردووە و کۆتاییەکەی ناڕوونە. کاتێک بینیان کە بەرەی بەرخۆدان ڕاستی ئەوەش کە ئامانجە سەرەتایەکانی ئۆپراسیۆنەکە بەدینایەن هێزەکانیان چڕکردەوە و کشانەوە بۆ دۆنباس. لەم شەڕەی ئۆکرانیادا رووسیا دەستی بەسەر بەشێکی بەرچاو لە خاچی دەوروبەری نیمچە دوورگەی کریمدا گرتووە کە مۆسکۆ 8 ساڵ لەمەوبەر دەستی بەسەرداگرت بوو. هەروەها توانیوەتی ئۆکرانیا بە تەواوی لە دەریای ئازۆف ببڕێت. دوجار کۆنتڕۆلی تەواوی بەندەری سەرەکی ماریۆپۆلی بەدەستهێنا دوای گەمارۆدانی بۆ نزیکەی 3 مانگ، بەڵام هێشتا داگیرکاریەکە زۆری ماوە. لە بنەڕەتدا دەست بە سەرداگرتنی ماریۆپۆل لە ڕوانگەی جۆغرافیاوە گرنگ بوو بۆ گەیشتن بۆ بەندەرە و شارەکە کە بە کلیلی ڕزگارکردنی شاری دۆنباس ناودەبرا. هەروەها لە ناوبردنی یەکە سەربازیەکەی ئازۆف کە بەهێزترین فەوجی یەکەی سەربازیەکانی ئۆکرانیا بوو. دەسەڵاتدارانی ئۆکرانیا تا دێر زیاتر بوێر دەبن بەهۆی خاوبوونەوەی هێرشەکانی رووسیا و پشتیوانیکردنی بەردەوامی ڕۆژاوە. لەو شوێنانەشدا کە داگیر کراوە سەرۆکەکەیان دڵی لای هاوڵاتیەکانێتی. Щодня і щоночі ми бачимо нові повідомлення. هەموو ڕۆژێک و هەموو شەوێک هەواڵی نوێی تەقینەوە دەبینین لەو خاکەی کە بە شێوەیەکی کاتی لەلایەن داگیرکەرانەوە داگیر کراوە. ئێستا داوا لە هەموو گەلەکەمان دەکەم لە کریمیا، لە ناوچەکانی دیکەی باشووری وڵات، لە ناوچە داگیرکراوەکانی دۆنباس، لە ناوچەکانی دیکەی باشووری وڵات و دەڤەری خارکێڤ زۆر وریابن تکایە لە کەرەسە سەربازیەکانی سوپای رووسیا نزیک مەبنەوە. سەرڕای بەردەوامی شەڕەکە لە ڕێگەی دەریاوە لەژێر گرێبەرسێکی نێودەوڵەتی دانەوێڵەی ئۆکرانیا گەیەنرایە بازارەکانی دەرەوە. کردنەوەی ئەو دەرگایەش سەرکەوتنێکی ترە بۆ ئۆکرانیەکان. یحیا بەرزنجی دەنگی ئەمریکا. گەرمای ئەم هاوینە لە هەموو کات زیاتر وای کردووە سەرنج بدرێتە سەر کاریگەریەکانی گۆڕانکاری ژینگە. هەر لە مردنەوە بگرا هەتا دەگاتە زیانگەیاندن بە زەویە کشت و کاڵەکان بوونەتە کێشەیەکی گەورەی زۆربەی وڵاتان و زانایان داوای کردداری زیاتر دەکەن بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم کێشانە. ئەم ساڵ ئەوروپا و دەرەوەی ئەوروپا هاوینێکی درێژ و گەرمی بەخۆیەوە بینیوە. لەی گەرمی بە ئاستێکی زۆر بەرز بۆتەوە وشکە ساڵی ڕاگەندراوە ئاگر لە چێوەکان بەربووە و چونکە جیای ژێرزەوی بە جۆرێک وشک بووە کە ئاگرکەوتنەکانی ئاسان کردووە. ئەمەش هەمووی لە ئەنجامی گۆڕانی کەش و هەوادا بووە بە جۆرێک کە شەپۆلی گەرما لە هی سەردەمی پێشە سازی بەرزتر بووە. لە هەمان کاتدا زیانێکی زۆری بە سیستمی کەش و هەوا گەیاندووە.
هاوینی دیکەش هەبوون کە هەم گەرم و هەم وشک بوون. گەرمای ئەم هاوینە لە بریتانیا لە ئەوروپا و باکووری ئەڵمانیا و دانمارکیش بێوێنە بووە. هەروەها پلەی ئاوی ڕووبارەکانیش لە ئەوروپادا بەزیوە. ئەمە شتێکی تەواو نەئاساییە. هەڵبەت مەسەلەی دارستانیش زۆر بەرچاوە. ڕووباری بۆرگۆندی لە فەڕەنسا بە تەواوی وشک بووە. ئەوە ژوا دەکات ماسیەکان بمرن و لە کاتێکدا تونترین کاریگەری شەپۆلەکانی گەرما لە هاویندا دەبینرێت. پلەی گەرمی لە زستاندا بەرزتر لە پلەی مامناوەندیە و ئەوەش ژینگەوێران دەکات. لە زستانیشدا تووشی شەپۆلی گەرما دەبین. بۆ زستان پلەی گەرما زیاتر لە ئاستی چاوەڕوان نەکراودا دەبێ. هەرچەندە بە هەمان ڕادە کارتێکردنی لەسەر مرۆڤ نابێ، بەڵام کارتێکردنی زۆری لەسەر ژینگە و بەتایبەت کشت و کاڵ دەبێ. کارتێکردنی لەسەر ماڵاتیش دەبێت. هەڵبەت لەگەڵ کەمبوونی ئاو هەواڵی ناخۆشیش ڕوبەرەوەی مرۆڤ دەبێتەوە. بۆ تەندروستی مرۆڤ گەرما گەورەترین هەڕەشەیە. بەداخەوە کاتێک شەپۆلی گەرمایی لەو شێوەیە هەبن، ڕێژەی مردنەکان زۆر بەرزتر دەبێ. لایەنێکی باش سەبارەت بە مردنەکان ئەوەیە کە دەکرێت پێشیان پێبگیرێت. ئەو شەپۆلە گەرمایانە دەتوانن مرۆڤ بکوژن. هەرچەند ئامارێکی ڕوون سەبارەت بە زیادبوونی مەرگ لەم ماوەیە گەرمبوونی هەوادانیە، بەڵام کەسانی بە ساڵدا چوو کە گرفتی تەندروستیان باش نییە زۆرتر دەکەونە بەر مەترسیەوە. ڕێژەی مردن لە نێوە و کەسانەی دۆخی تەندروستی فکریان باش نییە لە کاتی شەپۆلی گەرمادا بەرز دەبێتەوە. هەروەها ڕێژەی خۆکوشتن، ڕێژەی وەرگرتنی نەخۆش لە نەخۆشخانە بەرز دەبنەوە. هەندێک لەو دەرمانانەی کە دەیخۆن شێوازی کارتێکردنیان دەتوانێت کەمێک بێت، دەتوانرێت کاریگەریەکەی کەمێک کەم بکرێتەوە بەهۆی کاتێک جستەی تووشی کەم ئاوی دەبێت. لە ئیتالیا ئاستی ئاوی دەریاچەی گاردا بە شێوەیەکی بەرچاودا بەزیوە و بەو هوێەوە ئەو تەلان و بەردانە دەرکەوتون کە بە شێوەیەکی ئاسایی بە تەواوی خەریکە ژێر ئاو بکەون. ئەمە گەورەترین دەریاچەی وڵاتەکەی و یەکێکە لەوانەی کە دەڕژێتە ناو ڕووبارەکانەوە کە بۆ ناوچەکانی باکووری ڕۆژهەڵاتی ئیتالیا بۆ ئاودێریکردنی چێلگەکان گرنگە. دۆزینەوەی ڕێگاکان بۆ بەکارهێنانی ئاو بە شێوەیەکی کاراتر، چاندنی سەوزایی زیاتر کە پلەکانی گەرماکەم دەکاتەوە و دروستکردنی ماڵیش کە باشتر بەرگەی گەرمات بگرێت. هەمووی ئەمانە دەتوانن یارمەتی دەربن. بەڵام وەگە و پسپۆرە دەڵێ پێویستە حکوومەتەکان بە خێرایی هەنگاو بنێن. پێویستی و زەرورەت دایکی هەموو داهێنانەکانە. کاتێک دەبێت کارەکان بکەین، مێژووی ئێمە وەک جۆرێک نیشانمان دەدات کە ئێمە لە ڕاستیدا لەم کارەدا زۆر باشین. داوا لە سیاسەتمەدارانی سەرانسەری جیهان دەکەم سەیری ئەم کارە بکەن. بەڕاستی کاتیەوە هاتووە کە هەنگاو بگرنە بەر. پرسیار ئەوەیە ئایا لە ئێستا و بۆ هێندێک شوون درەنگ نەبووە؟ لە ویلایەتی کالیفۆرنیا لە چەند هەفتەی ڕابردوو کێوەکان ئاگریان تێبەربوو و ماڵ و شوێنی نیشتەجێبوون وێران بوونەوە، هەروەها چەندین کەسی گیانیان لەدەستداوە. ئایا مرۆڤ دەتوانێت لە شوێنی ئاوا بۆ هەمیشە بژیت؟ دەبێت ئەو پرسیارە بکەین کە ئایا هەندێک لەو ناوچانە تەنانەت لە 50 یان 100 ساڵی داهاتوودا بۆ ژیان دەبن؟ چونکە لە کالیفۆرنیا ژیاوە. بە دڵنیاییەوە پێم وایە گومانی جدیم هەیە کە کالیفۆرنیا شوێنی سەقامگیر بێت بۆ ئەوی لە ئێستاوە تا 75 بۆ 100 ساڵی تر بتوانین تێیدا بژین. بۆ حاڵش دۆخی لە ڕادەبەدەری گەرما لە پێشدا دەبن کە پێویستە جیهان خۆیان بۆ ئامادە بکەن. سلاحی پیرۆتی دەنگی ئەمریکا. و لە ڕۆژە جیهانیا ڕێزگرتون و بەبیرئانینا قوربانیان تیرۆرێ ئێزدیên سووریا دەبێژن ئەو ڕاستی توندیا کۆمەڵن چەکدارن سەر بێت تورکیا دەبن. راپۆرتا زانا عومەر. 22 تەباخەیە ڕۆژە ناودەولەتی یا بیرئانینا قوربانیên توندەدوژیە ئێن لەسەر بنگەها ئول و باوەریەیە. ئێزیدیên سووریە دەبێژن گو ئەو لە ڕاستی توندیا گروپên جەکدار یên بەسەر تورکیە وهاتنە. ئەو تەندودژی لە دژی وان هاتیە کردن لەسەر بنگەها ئۆلی و باوەریەوان. یەک ji van Salih Temo Kurdekî Êzîdî ji gundewarê bajarê Serêkaniyê ji ber êrişa artêşa Tirkiyeyê li ser bajarî wî di sala 2019 de. Ew niha tevî pêncî malbatên Êzîdî li kampa Serêkaniyê got dikeve rojhilatî bajarê Hesekê bicî bûye. Temo dibêje komên cekdar ên girêdayî Tirkiye mal û milkên wî û yên hemû êzîdiyên Serêkaniyê bi temamî ji xwe re helal kirine û dest danîne ser. û mal û milk û 2013 da dîsa û êrişa dî ser me bi trilyona malê me çû. Malbata me gelekî turasê kevin cem hebûn pez û heywan û tiştê kevin hebûn gî talan kir 2013 da. Me car di me bîmê hava kirin 2019 car din çûn.
کامکە دەست پێ بکەێنەوە چێکن جار دەچوون لە گوندەواری سەرێکانیە 15 گوندن ئێزیدیان هەنە هەروەها لە هەرێما عەفرینێژی 22 گوند هەنە ئەو گوندانە بتەمامی هاتنە ڤالاکردن ژنیشتەجیهê xwenî yên resen got piraniya wan niha di kampan de dijîn. Li gorî rêxistinên mafê mirovan Kurdên êzîdî gelek caran li rastî kiryarên tund hatine û gelek caran jî ew nasnameya xwe ya olî ji ber tirsa kuştinê veşartine. Rêvebira Komeleya Mafê Mirovan li herêma Cezîrê evîn cum'a diyar dike got li nav kampa Holê jinên êzîdiyên got li ser destê Daişê hatibûn revandin ji ber tirsa ji kuştinê newêrin nasnameya xwe diyar bikin. نها جی وەک دەبێژێ مالباتێ وان د قامپێ ڕۆژ و هۆلێ د ئەو جی بوون قوربانیە شەر یعنی زاتان ژن و زارۆکەم پر ئەو ڕۆلاوە تێد نەبوو ئەو جی بوونە قوربانیە ڤی شەڕی و ڤی فکری حیان هاژی ئیزیدی vê îşê dikişînin em dibînin heyan hajinê wan dihindire qampê dihenin newêrin bêjin em îzîdî neş tirsa kuştinê Li aliyekî din rêxistin û saziyên sivîl ên êzîdiyan ji bo parastina mafê qurbaniyên êzîdiyan di nava hewledanan de ne got binpêkirinên di dermafê êzîdiyan de pêk tên belge bikin û radestî saziyên navdewletî bikin. Berpirsa ragihandinê ya saziya êzîdîna li Qamişloyê evîn Şêxmûz dibêje wan bi hezaran binpêkirinên li dijî êzîdiyan pêk hatine li Efrîn û Serêkaniyê belge kirine û gihandine saziyên navdewletî yê mafê mirovan. Karîbû xwe bigihînin Wezareta Derveya Amerîka û ew jî evêkaya daxuyan kirin got êdî ew ihtimad li ser raporê me dike ema xwe gihand encûmena navdewletî ji bo yani van pêkirina belge bike. Hêjayê bîrxistinê got Sekreterê Giştiyê Netewên Yekbûyî Antonio Guterres bi bûneya Roja Cîhanî ya bîranîna qurbaniyên tundedijiyê li ser bingeha ol û baweriyê peyamek da û tê de dibêje. Berpirsarîtiya dewletan e got pêşî li kiryarên cihêkarî û tundiyê yên li ser bingeha ol û baweriyê bigirin. Her wiha binpêkirina mafê mirovan li ser bingeha ol an jî baweriyê divê bê lêkolîkirin û sizakirin. Divê ji bo qurbaniyan tawîdkirin li gorî qanûnên mafê mirovan ê navdewletî were dayîn. Zana Umer dengê Amerîka Hesekê. دووەمین فیستیڤاڵی فۆتۆگرافی کوردستان لە شاری سلێمانی کرایەوە. ئەو فیستیڤاڵە بە بۆنەی ڕۆژی فۆتۆگرافی بە سەرپەرشتی ناوەندی حەوت ڕەنگە ڕێکخراوە و بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت. دووەمین فێستیڤاڵی فۆتۆگرافی کوردستانە لە شاری سلێمانی. فێستیڤاڵەکە بە بۆنەی ڕۆژی جیهانی فۆتۆگرافی بە سەرپەرشتی ناوەندی حەوت ڕەنگە ڕێکخراوە. لە کۆی فۆتۆی 92 فۆتۆگرافەر کاری 82 فۆتۆگرافەر دوای هەڵسەنگاندنیان لەلایەن لیژنەیەکەوە قبوڵ کراون. ئەم ساڵ 92 فۆتۆگرافەر کاریان نردووە لەلایەن لیژنەی تایبەتەوانە کاری 82 فۆتۆگرافەر قبوڵ کراوە. ئەم فستیڤاڵە چەند پەیامێکی تیا هەیە. یەکێک لە پەیامەکان هەل ڕەخساندن بۆ ناساندنی فۆتۆگرافەرانی کورد بە یەکتری و دروستکردنی پرۆژە پێکەوە لەمان کاتە دروستکردنی شانازیەک بۆ هەر فۆتۆگرافەری لەو فۆتۆگرافەرانەی کە لەوانەیە لە ئەستێکی زۆر باڵایە بن بەڵام هەلی دەرکەوتنیان دەرنەکەوتووە. فۆتۆکان لە 5 بواردا خۆیان دەبیننەوە کە پێک هاتوون لە فۆتۆستۆری، پۆرتریت، سروشت، شەو و ستریت کە بریتین لە پیشاندانی واقعی ژیان و کۆمەڵگا. وێنەکانی من لەسەر بابەتی فاین ئارتە و حاڵەتی ڕەخنەیەکە لەسەر بربەستەکانی کۆمەڵگا کە سەبارەت بە ژنان هەیەە. شێوازی کاری من زۆرتر لەسەر بابەتی ژنانە. پێم خۆشە لەسەر وێنەکانم ئەو کێشانەی کە ژنان لە کۆمەڵگا هەیەە و کۆمەڵگا تووشیان ئەکات بێم نیشانی بیەم تا ئیشەڵا وەکو ڕێحەلێک بێتە بەرچاوی بینەرەکان و ئەم بڵین بربەستانە وردە وردە لەسەر ڕێژنان لابشێت. سەرەڕای ئەوەی بەشداربووان بە گرنگیەوە لە فێستیڤاڵەکە دەڕوانن و پێیان وایە هۆکاری سەرەکی لە پارێزگاریکردنی جوانیەکانی سلێمانی گرنگیدانێتی بە هونەر، بەڵام بێکەم و کوڕیش نایبینن.
ئەوەی کە ئەم شارە بە پێوە ئەهێڵێتەوە هونەرمەندەکانیەتی بۆیە ئەم شارە هەمیشە زیندووە سەرڕایەوەی کە زۆر فەرامۆش وکرێ زۆر کێشی ئابووری تایە زۆر کێشی سیاسی تایە. من لە فۆتۆکان کە لێرە بینیم شتی زۆر جوانم بینی یەکێک لە سەکشنانەی کە زۆر بەدڵم بوو ئەو فۆتۆیانە بوون کە لەسەر شەو گیرابوون یەکێکتر لەو بەشانەی کە زۆر بەدڵم بوو من ئەو فۆتۆیانە بوون کە لەسەر کار بوون کارکردن ئەو کەسانی کە بۆ بژێوی ژیانیان خەریکن چ کارێک ئەنجامیان هەستمە کردم ساڵ پەرەیەکی زیاتری پێ بدرێت زۆر زیاتر بێ بەشداربووی زیاتر لە شوێنی زیاترەوە ناوی ئەم کۆڕەناوی فستیڤاڵێکی لە خۆی گرتووە زۆر جێگەی هەبوو کە خەڵکی زیاتر بە تایبەت لە هەموو بەشەکانی کوردستانەوە بەشداری چیا بکەن. بەدەر لەوەی براوەکانی فێستیڤاڵەکە تایبەتن بە هەر پێنج بوارەکە و خەڵاتی تایبەتی دەکرێن بەڵام کۆی بەشداربوانیش خەڵات دەکرێن. فێستیڤاڵەکە ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت لە کۆتا ڕۆژدا خەڵاتەکان دابەش دەکرێن کە لە هەر بوارێکدا 2 کەس لە خۆی دەگرێت. سنوور کەریم دەنگی ئەمریکا سلێمانی. ئەو جێبە ڕووسیانەی ساڵانی هەفتاکانی سەدەی ڕابردوو هێنراونەتە عێراق و پێشتر کاری هاوڵاتیانی پێڕایی دەکرا لە ئێستادا سەردەمی بەسەر چووە و لەلایەن هاوڵاتیانەوە نۆژەن دەکرێنەوە و بۆ جوانی بەکاردەهێنرێن. جێبی ڕووسیە و تەمەنی 56 ساڵە. مۆدێلیم جێبانە 66 و دوای ساڵی 1970 بۆ ڕایکردنی کاروباری سەربازی بەعز هێناونێتە عێراق. بەڵام دواتر بەسەر هاوڵاتیاندا دابەش کراون و تا ئێستاش هەر بەکاردەهێنرێن. وەڵا ئەم زاوە لە 66 دروست بووە حتا 2017 ئەمە کۆنەکانە 60ەکان ئەمانەیە بۆ 72 ئەمەیە دوای 78 جێبواز و ئیسە جێبوازەکە هەتا 2017ەیە. جێبی ڕووسی لە ساڵانی هەفتاکانەوە تا نزیکی ساڵی 2012 بۆ گواستنەوەی نەفەر بەکاردەهێنران. دواتر تاکسی و مینیپاس جێی پێلاقکردن و بە تەواوەتی ژمارەیان کەم بووەوە. خۆم شخصی خۆم لە 2005 و 2006 خۆم جێبم پێەیە هەتاکو 2010 2008 و 2009 جێبم پێ بوو نەفەراتمانەکرد لە ناو کەلارە خەتمان بوو بەڵامیتر دوایەوە ئەم کەیانە هات نەفەر وازی لە جێبەکە هێنا ئێستا زیاتر لەم ڕۆژە گەنج بەکاری هێنیە بۆ خۆی بۆ سەر ئیشی خۆی حەزی لێتی منیش بۆ سەر زەرعاتی خۆمان بەکاری دەهێنین و تۆ جێبە ڕووسیەکان هەرچەندە ژماریان کەم بوویەوە. بەڵام ئێستا لە بری بەکارهێنان بۆ سەرچاوی بژێوی تعمیر دەکرێن و بۆ جوانی بەکاردەهێنرێن. وەڵا ئەم جێبانە ئەمە پێشتر این حکومەتی بەعز بووە لای حکومەتی عێراقی بووە ت دوای ماوەیە حکومەت مەزایدەی کردووە بە سەریانە و دایان بڵاو بۆ تۆ بەناو هاوڵاتیانی گەژن عێراقە کوردستانیشە ئیتر ئێستا ئەم جێبانە زۆربەی پێشتر خەڵک ئیشی پێوە کرد لە جای ئیسا ئەم تەکسیانە بەخۆ ئامانە بوو خەڵک هاچووی پێ کرد ئیسا باوی نەماوە باوەکەیشی چی ئێستا خەڵ تەعمیرەکە بۆ جوانیە ئەرە وەڵایتر بڕێ گەنج ناوە خاسیەکەن بەس بۆ جوانیە جوانی شارەکە جوانکاری مەکینەکەیەتی مەکینەکەی ئەگۆڕین مەکینە و گێڕەکرێ بە ئۆنجی یابانی تایەکانی گۆڕێت پێشەوەی ئەکرێ بە دسک خۆی بانزە ئیتر وایەرمەنی وتر شاش و شتی بۆ دانێت و جوانکاری تەبریت و ئەو شتانی تیاکرێت و جێبە ڕووسیەکان بە شێوەیەک دەستکاری دەکرێن ڕەنگە دواتر بە ئاسانی نەناسرێنەوە. لە خانەقینە بەردەوام بین لە جەرەولا هەروە بۆتانێ لە کەلارش هەروە بۆ لە کەلار بوون منە لە بازاڕ بۆ لیواگە بێ لە بازاڕ بۆ ڕزگاری بێ بۆ سوود ئەیتر شوێنەکان تراواگە بێ جەرەولا هەم مەمشێەوە بۆ مەعسکەر بێ بۆ
شوهدا بیە ئەمە تەقانێژ پێ شەیدان بداژ پێ شوهدامەجێ لە خانەکەی هەروە بۆ تۆڕ ئەمە گشتی حەجێ بیە با بزانین. تا پێش ڕوخانی بەعز بەشێک لە ناوچەکانی هەرێم پڕ بوون لە جێبی ڕووسی، بەڵام دوای ساڵی 2023 و باشبوونی ژیان و گوزەرانی خەڵک جێب لە هەرێمی کوردستان ڕووی لە کەمبوونەوە کرد و بران بۆ ناوچەکانی تری عێراق. دڵشادەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان. کەواتە تەمەەن نەپرسگرێکە مەزنەش بوو جوانی ئۆتۆبیلانژی. بەڵێ بێگومان و هەروەها دەخی لێرەش ینی ئۆتۆمبیلە کۆنەکان نوێکرێنەوە. هەتا سوباهی بەڵامەکە دیاکورد کونەکشن هەر شاد و بەختەوەر بن و خداحافیز. کاتێکی خۆش هەر شاد بن.